گندێکی تەواو خاڵی لە دانیشتوان. ئاسەواری فیشەک هێشتا بە خانووەکانەوە دیارە. دانیشتوانەکەی نانەوێت جارێکی تر بە چەک لەگەڵ گوندەکەی دراوسەیان ڕووبەڕوو ببنەوە. بۆیە بە تەواوەتی چۆڵیان کردووە. هێزێکی پێشمەرگا هاتۆتە گوندەکە تا ماڵ و سامانی خەڵکەکە بپارێزێ. ئێرە گوندی جەلکانە لە سنووری پشتەر. لە ماوەی ساڵێکدا دوو جار لەگەڵ دانیشتوانی گوندی مەمکان کە دراوسێ یەکترن بە چەک دەستە و یەخا ڕووبەڕووی یەکتر بوونەتەوە. لەو نێوەندەدا هاوڵاتیەک و پۆلیسێک کوژراون. ماوەی دوومانگ دەبێت ئێرە سوور بووە. خەڵکەکەی هەندێکیان ئەوە لە کوێستانەکانەوەی ماڵاتی هەیە و مەڕوماڵاتێکی زۆری هەیە. هەندێکیش ئەوەی ماڕوماڵاتی کەمی هەیە بڵێن لەو گوندانەی دی بەکریاندا و بە پاریان بۆ بەخێو دەکەن. ئەوانە هەندێکیان لە سەنگەسەرین و لە ڕانی و لەوەی ئەوەی خزمەکشتی چێ بێ لە کلوانە. بەس وەک دەیبین دیەکە هەمووی ماڵوشتی کاملی تێدا ماوە. ئێمە هاتووین وەک پێشمەرگە بۆ پاراستنی ئەو ماڵانە. لە نێوان دانیشتوانی هەردوو گوندی جەلکان و مەمکان ژن و ژنخوازی و خزمایەتی قوڵ هەیە. لە ڕابردوو ئاشتەوایی کۆمەڵایەتیان ڕاگەیاند، بەڵام سەری نەگرت. ئێستا خواستی ئاشت بوونەوە لە هەردوو لە بەدی دەکرێت. پێش ئەوە زای دوو برا بوون هیچ کەم کوڕێکمان نەبوو. یعنی ئەگەر لە تازیان کەس هەسی پێ نەکردو ئەوە جەلکە ئەوە مەمکە یەک تازیە بووین. حتا لە مردو شار نوێنی ئەمە زۆر جار لە ماڵە خۆ لە جەلکان هەڵەستاوم خزمانی وان هاتوونە چینی ئەوەلی خەبەر ئەوان لێداوە. ئەوجا ئەمە چوین ئەمە چینی وەری خەبەرمان لێداوە. ینی جەلک و مەم پێکەو خوێنراونەوە. ئاوێک کە گەورەکان ڕشتویانە منداڵەکان باجەکەی دەدەن. گوندێکی خاڵی لە دانیشتوان. دانیشتوانەکەی دەرگاکانیان داخستووە و تەنها کلیلی ماڵەکانیان بردووە. لە ناویاندا داخستنی دەرگای قوتابخانەکەش. ئێستا چارەنووسی قوتابیەکان نادیارە. ئاگری شەڕی هەردوو گوندەکە سەرەتا لەسەر پوش و پاوان دەستی پێکرد. شەڕەکە سەری کێشە بۆ خوێن ڕشتن. ئێستا چارەنووسی دام قوتابی قوتابخانەی گوندی جەلکان بە نادیاری ماوەتەوە و ئەمساڵ دەرگای قوتابخانە بەڕووی قوتابیاندا نەکراوەتەوە. ئارەسەمین کوروسان 24 گوندی جەلکان سنووری پشتەر.